وایە پارەی پێ نییە، یەژێ گرانە، نیو کیلۆ سێنێ و گوتم بەخوا من هەر خۆم نیوە خۆم. هەر خۆت نیوە خۆی. هەر خۆم. ڕۆژەی ڕۆژانەی خۆی باشە بۆ خۆمان ئەجوڵێین چی بکەین دەسڵات نییە. یاخوا لەش ساغ بێ مامە گیان، پێم بڵێ ئێستا وەرزی قەسقەوانە خەڵکی لێتان ئەکڕن؟ وەڵا ئیستا وەرزی قەسقەوانە هەموو یەکێ قەسقەوان تێرەی فرۆشێ. وەرزەکە ئیسە وەختێتی ئەرەوەڵا. باشە پێم بڵێ دەربەندیخانەکان زیاتر بۆ نمونە لەم کاتانەیە بۆ نمونە خواستیان لەسەرە حەزیان لێیەتی واتە؟ ئەرە وەڵا هیوایەتیانە هیوایەتی قەسقەوانە ئەیخۆن دەربەندیخانی ئەرەوەڵا. لە کەیەکەوە سەرقاڵی ئەم کاری مامە گیان؟ وەڵا ئەوە 4-5 ساڵە. 4-5 ساڵە. ئەرەوەڵا قەسقەوان. هەر ئەسڵ خەڵکی دەربەندیخانی؟ بەڵێ بەڵێ خۆی زوو خەڵکی قاشتیوین. ئیستا هاتی ئا ئیستا هاتینەتە ئەیرە دانیشتنی دەربەنیخانی چی بکەین دەسڵات نییە بەخوای تر توێر ئاوا بجوڵێی بۆ خۆت. باشە پێم بڵێ مامە گیان کیلۆی بە چەند ئێستا ئێوە ئەفرۆشن؟ وەڵا 2000ە. 2000ە. هەوەڵێکەم هاوردم دا 5000. ئیستا بەرە بەرە داوەزی هاتە 3000 لە 3000ەکەی ژۆ هاتە 2000. ئەرە وەڵا. جەلا پێم بڵێ قەسقەوان جۆری هەیە؟ ئەرە وەڵا ئەمە ڕەقەوەنەکەیە. نەرمەوەن جیایە و ڕەقەوەن جیایە ئەمە ڕەقەوەنەکەیە ئیسە پێگەیە ئەمە شینی شەوی. شینی شەوێت. نەرمەوەنەکەی شەر شینەوێ ئەوی شەر تێرم بۆ فرۆشتن. باشە ئاماژە پێکرد کە شینی شەوێت. باشە لە ڕووی ئەوەی کە کاتیەتی ئێستا کاتی خەسخەوانە بۆ نمونە ماوەیەکی بەسەرا بچێت خەڵکی ئەیانەوێ هەر. ئەبێتە شینەکە ماوەیەتر پیرەوێ تەواو پیرەوێ شینەوێ. ئیتر نەرمەوانەکەیش هەر لێڵ ئەما شینەوێ. مامە گیان دانێکم بۆ بگری دەستەوە بزانە چۆن ئەیناسنەوە بۆ نمونە ئەمە. وەڵڵاهی ئەمە ڕەقەوەنەکەیە. باشە. ئەمە ڕەقەوەنە. ئەرە وەڵا. ئا. نەرمەوانەکە زۆر بچووکە هەرێزی زەنیانەیە. ئیسە کاتی نییە ئەو ئیسە کاتی ڕەقەوەنە. وەڵڵاهی گونۆڕ تێرم هاز تێرم. بە ڕێزا تێرم ئیتر بە ڕوو تێرم حەچی بێ تێرمی لەو کەژوکیەوە هی کوردی. خۆت ئەیچنی تۆ؟ ئارە وەڵا خۆم ئەچم. ئارە وەڵا ئیتر چی بکەین کاکە دەسڵات نییە هاز تێری گونۆڕ تێری بە ڕێزا تێری ئارە وەڵا. باشە خەڵک چۆن لێت دەکڕێ مامە گیان چەند کیلۆیان هەیە بۆ نمونە زیاتر؟ هیوایە کیلۆیەکە سێنێ هیوایە دوانە سێنێ هیوایە پارەی پێ نییە یەژێ گرانە نیو کیلۆ سێنێ و گوتم بەخوا من هەر خۆم نیوە خۆم. هەر خۆت نیوە خۆی. هەر خۆم. ئەرە وەڵا ئەی چی بکەین دەسڵاتەکە نییە هەچ ڕۆژەکەی وای لێ هاتێ مامە گیان هەرچی وانەیە بەخوا ئەوەنە گرانیەکە. هەرچی بکەی هەر پیا ناگەیت. ئێستاش گرانیە؟ ئارە بەخ. وەڵاێ هەر لەبان ئەم جادە و کەڕکەرە چمە ناو کۆڵان و ئیتر هەر ئاوا وردە وردە سەرفەیە و سەرف ناوێ و ئارە وەڵا. تر هەیە لە شوێی ترەوە؟ کۆڕە 4-5 تر هەیە تێرێتی. ئەرە وەڵا خەڵک تێ کەلاری تێ عارەب تێ حسێنێ کورد تێ. کورد نییە بەس عەرەبیش دێت. ئا سلێمانی تێ ئیتر گشتی لێ مەسێنێ. ئەرە وەڵا. چەندێکە سەر قایەکانی مامە گیان ماشەڵا بینم تەمەنێکت هەیە لەش ساغ بێت. وا ئەوە 4-5 ساڵە من خەریکم. تەنها قەستەوە فرۆش. ئەرە وەڵا کوڕە هەموو شتێ هاز تێرم گونۆڕ تێرم بەڕێزا تێرم بەڕوو تێرم ئیتر چت نەمێ من نێرمی کوردی. چی پێ بۆ ئەو کەسانەی کە بۆ نمونە گەنجن خاوەن هێز و تاقەیەکن بۆ نمونە کار ناکەن چیان پێ ئەڵێی؟ من داواکەم لێیان ئەوانیش بۆ خۆیان بڕۆن کارێ بکەن. بە گەنجان؟ ئا بە گەنجان بڕۆن شتێ بۆ خۆیان برن و دەستیانەوە بیفرۆشن عەیب نییە هیچ عەیبێ نییە. کارکردن عەیبە نییە هەر تەمەنێک بێت؟ ئەرە بەخوا هەر تەمەنێ بێ شوانیوێ گاوانیوێ قەسقەوانوێ هازوێ هەرچی بی ئەو گەنجانە داوایان لیەکەم چونکە بەخوا پارەیان گەرەکە بەخوا هیچیان پێ نییە بەخوا باوکی پارێ نەدادێ یەک دیناری پێ نییە ئەم گەنجان.